خۆشەویستان سڵاوتان لێبێ و بەیانیتان باش بێت ئەمڕۆ من لە لای یەکێک لە پیشەوەرەکانم لە شاری سلێمانی هەمیشە لە پڕۆگرامی ڕۆژێکی نوێیە قسەمان لەسەر گونجاندن و ڕەخساندنی ژینگەی کار کردووە ئەو ژینگەی کارەی کاریەک لە ئێمە کاری تیاکەین ئەگەر بێت و بەدڵی خۆت ئەو بابەتانەی کە لە ویستی خۆتایە لە نێو ژینگەی کارەکەتا داینێی دڵنیابە ئەبێتە هۆکارێک بۆ زیادکردنی بەرهەمی تۆ. ئەمڕۆ من هاتووم بۆ لای یەکێک لە پیشەوەرەکانی شاری سلێمانی کە ئەو کار لە چاککردن و کارەبایەتی ئوتومبێل و لایتی ئوتومبێلە ئەکات بەڵام ئەو توانیوێتی بە شێوازێکی زۆر جوان ژینگەی کارەکەی بۆ خۆی بڕەخسێنێ. چیرۆکی ئەو پیشەوەرە بۆ ئێوە ئەخەینە ڕوو بزانین ماوەی چەند ساڵە سەرقاڵی ئەم کارەیە هەروەها کۆمەڵێک وێنەش لە پشتی منەوەیە کە ئێوە ئێستا بینەرین دواتر چیرۆکی ئەم وێنانەش بۆ ئێوە ئەخەمە ڕوو لەگەڵما بن. بەڵێ وەکو باسم لێوە کرد ئەمڕۆ من لە لای یەکێک لە پیشەوەرەکانم ئەویش کاکە بەهمەن مستەفایە با لە خۆی پرسین بزانین ماوەی چەند ساڵە سەرقاڵی چاکردنی لایت و ئوتومبێل و کارەبایەتی ئوتومبێلە لەگەڵما بن با لەگەڵ کاکە بەهمەنا کۆمەڵێک زانیاری لەسەر لایت و ئوتومبێل و کارەبایەت بەوی ئازیز بەخشین کاکە بەهمەن سڵاو لێبێ ئەم کاتەو باش. سڵاو لێبێ بەخێر بێی لانە سپاس خان. ببورە لە نا کاریشمان زۆر کردی ئیعتیادیە چاوەکەم پێم بەخێر بڵێ بێن. سەرقاڵی چی بوویەوە؟ وەڵاهی لانە خان ئەم سەیارانە مۆدیل تازانە بە عام موشکیلەی لایت بینینیان هەیە باشە. جا ئێمە هەڵەسین بە گۆڕینی ئەم عەدەسەکەی ناوی ئەیکەین بم مۆدیلە تازەیە ئەمە لیدی کەپسە گڵۆپ گۆڕینی نییە شتێکی ئاخر مۆدێلە دابەزیوە سەیارەی تازە بە عام بووە بەمە ئیسفادەی لێ ئەکرێت و دقەی بینینی لە هەر چوار فەسڵەکەشا سەد لە سەیە چونکە ئەمە ڕەنگی پیازییە قانونییە ڕێپێدراوە موخالف نییە لەگەڵ قەوانینەکانا و بەردەمی خۆت و شڕوتی ئەمانیشی هەیە. زۆر باشە لەشت ساغ بێ سپاست ببورە لە دەکەم کاریش مەمنون دەکەین چاوەکەمی. وەکو خۆت باست لێوە کرد سەرقاڵی لایت چاکردن و لایت گۆڕین و ئەم بابەتانەی کەواتە تۆ چەند ساڵە سەرقاڵی ئەم کارەی کاک بەهمەن؟ وەڵاهی لانە خان من بیدایەت کە دەستمان پێ کرد ئێمە ساڵی 91 بوو ئیشەکەمان بزات زۆر ئەمە نەبوو وردە وردە دەستمان پێ کرد و باغەمان چاکرد و بە باغەی کۆنەمان هێنا بەگ لایتمان چاکرد و لایتمان نەخشەکرد دروست دەکردەوە و ئیتر وردە وردە تەشەنای کرد شتەکان لەگەڵ ڕۆژا بوو بە شتی تازە و بەم عیلمە و بەم عەدەسە و لید و ئەم شتە تازانەی کە ئەمڕۆ هەیە لە بازاڕا بۆ سەیارەی تازە. زۆر باشە لەشت ساغ بێ بەهیوای بەردەوامیت لە سپاست دەکەم کارەکەتا. مەمنونم چاوەکەت. کاک بەهمەن ئەوەی کە زۆر کێشە بۆ شۆفێرە بەڕێزەکان دروست دەکات بۆ نموونە لە لایتەکانی ئوتومبێلەکانیانە چ شتێک زۆر بۆتە کێشە لای شۆفێر؟ وەڵڵاهی لانە خان ئیستا بە عام ئەم سەیارە تازانە کە ئەسوتێت بۆ بە گڵۆپ گۆڕینی نەماوە هەمووی بووە بە لید و بە گڵۆپی ورد و ئەمە تۆزێک کێشە دروست دەکا و مەوادەکەشی تۆزێک گرانە. باشە گرنگە ئێمە ناوبەناو لایتی ئوتومبێلەکانمان پاک بکەینەوە زۆر کات لایت هەیە وەکو چۆن ئەڵێی تەمێکی کردووە بەڵێ. پێشەوەی ئەمانە هۆکارەکەی چییە؟ ئەمە هۆکارەکەی لە بینین کەمەکاتەوە لە دقەی بینینی جادەوبان کەمەکاتەوە. کاریگەری هەیە لەسەر ئەی بینین چۆن لەسەر باشە. بینینی خۆت لەسەر تایممانی لایتەکە یانی لەسەر جاری وایە دائەبەزێت ئەبێ بەرز کرێتەوە پاکرێتەوە سیانەی گڵۆپەکانی بکرێ چونکە جاری وایە گڵۆپەکان ئەسوتێت ئەم گڵۆپانە مارکەیەکی باش نییە ئەئاوسێت کە ئەئاوسێت جادە نابینێ تەئسیری هەیە بۆ شوفێر. زۆر باشە کاکە بەهمەن بە شێوازێکی گشتی وەکو خۆت باست لێوە کرد تۆ نزیکەی لە ساڵی 1991 ەوە سەرقاڵی ئەم کارەی چ شتێک هەیە لەم کارەی تۆیا کە زۆر زەحمەت بێ کارکردن تیایا چی زۆر قورسە هەرچەنە تۆ ڕەنگە بە حوکمی ئەوەی کە ئەزموونێکی زۆر باشت هەیە دڵنیام هیچ شتێک لە تاقە و توانای تۆیا ئەوە نییە کە بڵێی ناتوانم ئەم کارە بکەم، بەڵام کام شتیان هەیە کە زۆر قورس بێ بەلای کاک بەهمەنەوە؟ سەیارەی مۆدیل تازە کە بیدایە دیەت زۆر قورسە یەکەم ڕۆژ کە بۆچی؟ ئەیکەیتەوە نازانین شارەزامان تیا نیە ئەبێ جاری یەکەم ئیتر خۆی و شانسی جاری وایە بەدەستمانەوە ئەشکێ جاری وایە بەدەستمانەوە شتی وا ئەسوتێ ڕوویاوە؟ هەزارەها جار لایەزار ڕۆیا بەدەستمانەوە ئەوە ئەی دواتر ئیتر چ؟ دواتر وردە وردە لەگەڵیا ڕاین چونکە بە هەموو سەیارەیەک کە یەت مەوادی ئەگۆڕێت جاری وابوو ئەمانە هەموویمان بە سلیکۆن داناوەتەوە ئیستا لایتی تازە هیچی سلیکۆن نەماوە بە مەوادی قیر دانرێتەوە ئەمە ئیشەکانی. هەتا ئەچی جاری یەکەم و دووەم ئەکەیتەوە تا دەستە ڕایە ئەمە لەسەری. چیە ئێستا کە تۆ ئەمە کردتەوە؟ جاران ئێمە بە سلیکۆن ئیشمان ئەکرد سەیارەی مۆدیل تازە هەمووی بووە بەم قیرە ئەها ئیستا بەم واتە قیرە سلیکۆن نەماوە ها؟ ماوە بەس وا لە مۆدیلە تازەکانا هیچی نامێنێ هەمووی ئەبێ بەم مەوادە تازەیە. ئەم مەوادە تازەیە بەڵێ لەوانەیە باشتریش ئەمە بێت. زۆر باشترە و زۆر عەمەلیترە و دەرهێنان و هەڵوەشانیشی پێویست بە فڕنەکە ناکات چونکە ئێمە فڕنمان هەیە بۆ light دەرێنان بۆیە عەزێتی زۆر نەگا. باشە جا لە شوێنی کارەکەی تۆیا چەند شتێکی جیاوازی لێیە کە دڵنیام سوودی لێی بینی بۆ کارەکەی خۆت وەکو خۆت باست لێوە کرد فڕن هەیە لە بەڵێ. شوێنی کارەکەتا ئەم فڕنە ئەگەر دواتر هاوکارانم نیشانی بەن ئەمە سوودی چییە لە چ کاتێکا ئەو فڕنە بەکارەهێنن؟ بەڵێ لانە خان ئەم فڕنە ئەم light انە کە بە سلیکۆنێ دانراوە ئەم سلیکۆنە بەعزێکی قابل بە هەڵوەشان نییە بەعزێکشی قابل بە هەڵوەشانە بۆیە باشە. عەزیەتی قەراغی ئەم light انە نەگا نەشکێ ئەم فڕنەما دروست کردووە خۆی ئەو فڕنی شتێکی کەیە ئێمە دروستمان کردووە دەرەجەی حەراتی سەیا کە ئەچێتە ناوی جامەکە لێ ئەبێتەوە بۆیە زەرەر نەیا بە قەراغی light ەکە و ئیشەکەش بۆ ئێمە سەهل کا. زۆر زۆر باشە بەڵێ. شتێکی تر هەیە ئەویش حەمام کردن و شتنی light ەکانە بەڵێ. ئەمەیان چۆنە؟ ئەمەیان لانە ئەمە خان بۆ چ جۆرە بەڵێ light ێک ئەمە ئەکرێت؟ light ێک دەرگای دواوەی پێوە نەمابێت یا شکاویەکی هەبووبێت بە مروری زەمەن قوڕ و پیسی تێ ئەچێ کە چووە ناوی بەر دەمی عەدەسەکە ئەگرێ کە بەر دەمی عەدەسەکەی گرت ئیتر شەوقی مەدای پینینی نامێنێ ناچارە بین بە پاکردنەوەی light ەکە ئیستا ئەم light ە ئەم light ە ئەم light ە خۆڵی کردووە ناویشی پڕە لە پیسی ئەم light ە بێ بخرێتە فڕنەکەوە. کەواتە ئەمە ئێستا مەودای بینین ئەمە مەودای بینینی قانونی نەماوە ناتوانێت جادە ببینێ لەبەر ئەوەی بەڵغێک گرتۆتی و ناوەکەشی خۆڵی تیایە. کەواتە ئێوە ئەم light ە دواتر هەڵەوەشێنن و ئەیخەنە ناو فڕنەکەوە. ئێمە ئەیخەینە فڕنەکەوە کە چووە دەرەجەی حەرارەتی سە خۆی دەرمانەکە نەرمە بێتەوە بە شفرەیە بە دەڕنەفیزێ لێیەکەینەوە دایەنێین هەتا سارد دەبێتەوە پاکیەکەین و حەمامیەکەین و ئەیشۆین و کەپسیەکەینەوە ئینجا ئەگەر پێویستی بە سلیکۆنی قیرەکە کرد خۆی مەوادەکەی قیر بۆ بێ بە قیر داینێنەوە بە سلیکۆنی کە بوو بەمە دانرێتەوە. ئەها بەڵێ. زۆر باشە دەستت خۆش بێ کاک بەهمەن زۆر جا سپاست تۆ دەکەم لانە خان گیان. پێم بڵێ ڕۆژانە چەند کاژمێر لەنێو ئەم دوکانەی خۆتا سەرقاڵی کارکردنی؟ ئەمە ئەم دوکانەم یەکێکە لە ئەولاوەکانم چەند مناڵەکانم خۆشەوێ ئەمەنگەش دوکانەکەم خۆشەوێ. هێندە دوکان و کارەکەشت خۆشەوێ. بەڵێ زۆرم خۆشەوێ و زۆر ئیشەکەشمم خۆشەوێ ڕۆژ بە ڕۆژ کە یەکێ بڵێ شتێکی تازە هەیە ئەبێ بگەمە سەری بزانم چیە یەعنی ئەبێ بگەم بزانم ئەم شتە تازەیە چی ئیستا بۆ نمونە ئەم عەدەسەی کە بۆم باس کردی ئەمە باسیان کرد پێیان شتێکی تازەی وا هاتووە کۆڵم نەیا هەتا خۆم کرد بە یەکەم کەس من داینێم ئەم ئیشە. دەستەکانت خۆش بێ ئەوە زۆر گرنگە خۆشویستن بۆ کار وات لێکا کە هەمیشە لە لوتکەیا بی تۆش ئێستا لە لوتکەیای لەشت ساغ بێ با بەیەکەوە بڕۆین بۆ شوێنی لانە زۆر خان. باشە کاوەتە بەر لەوەی کە بڕۆین بەڵێ ئەمە ئێستا ئەمە نموونەیەکی پاککردنەوەکانە. لە دوای ئەوەی کە خراوەتە فڕنەوە بەڵێ خۆی پێشتر بەم پێشتر شێوازە بەمە بووە بووە دوایەوە پاکراوەتەوە دواتر بووە بەمە. ڕێک وەکو چۆن ئەڵێ بۆ تۆ بە شەریکە بەڵێ. بەڕاستی دەستان خۆش بێ سپاست دەکەم مەمنون. ئەمێ باسی ئەوە کەم وەکو خۆت باست لێوە کرد کارەکەتت زۆر خۆشەوێ بەڵێ. دوکانەکەتت زۆر بەڵێ. خۆشەوێ بە هیوای بەردەوامیت ئومێد سپاست دەکەم دەکەین مەمنونم چاوەکەم. هەمیشە بۆ بەردەوام لە لوتکەیا بی وەکو سپاست ئێستا دەکەم. کەواتە گرنگە تۆ شوێنی کارەکەشت بە شێوازێک لێ بکەی کە هاتیتە ناو دوکانەکەوە بێتاقەت نەبین کەواتە با من و تۆ و بینەرانیش لەگەڵمانا بن بۆی کە بچینە شوێنی حەوانەوەت لە فەرموو. دوکانەکەتا بزانین چۆنە. فەرموو لانە. فەرموو. بەڵێ ئێمە ئێستا هاتوینەتە شوێنی پشوودان و حەوانەوەی کاکە بەهمەن کە ئەو ئێری بەو شێوازە لێ کردووە کە خۆی مەبەستێتی وەکو خۆتانی بنن لە پشتی منەوە وێنەی کۆمەڵێک لە کەسایەتییەکانی جیهان لێرە هەڵواسراوە، کۆمەڵێک بابەتی تریش لەم شوێنە بوونی هەیە، با زیاتر لەگەڵ کاکە بەهمەنا قسە بکەین با بزانین چەندە گرنگە ئەو شوێنەی کە تۆ کاری تیاکەی ژینگەیەکی وا بڕەخسێنی کە تۆ بێتاقەت نەبی دڵت نائارام نەبێت لێی. کاکە بەهمەن ئێرە شوێنی پشوودان و حەوانەوەی بەڕێزتە، سەرەتا هەر کە یەیتە ژوورەوە ئەم وێنانە سەرنجت ڕاکێشێ، پێم بڵێ چیرۆکی دانانی ئەم وێنانە بۆ؟ ئەم وێنانەت بۆچی داناوە کە کۆمەڵێک کەسایەتی جیهانی تیایە بەبێ جیاوازی؟ سپاست دەکەم. ئێمە وەکو عەرزم کردی بەیانی سەعات حەوت حەوت و نیو یەینە ئێرە. ئەبێ ژینگەیە بۆ خۆو دروست کەی بێتاقەت نەبی لە ئیشەکەو بێتاقەت نەبی لەو میوانانەی یە بۆ لاو لەو بەڕێزانەی وەکو خۆتان دیسان ئەمڕۆ هاتوون کە دائەنیشێ لێرە ئێمە کارەکەی بۆ بکەین ئەچێتە ناو ئەم ڕەسمانەوە ڕەسمی ئەگرێ لێمان ئەپرسێ ئەمە کێیە شوێنێکمان دروست کردووە کە ئەم چەند سەعاتە لێرەین تاقەتمان لێی نەچێ بۆ خۆشەویستی یەک ئیشەکەمان دوو میوانەکەی کە ڕوومان تێکا شوێنەکە جارێکی کە بێتەوە بۆ لامان ئەڵێ بڕۆ بۆ ئۆفیسەکەی بڕۆ بزانە چی داناوە ڕەسمیل چی لێیە ڕاستە. شتەکانی کەی چییە تر من حەزم جا خۆم ئەمە بەندە هیوایەتم. ڕەسمەکانمان نیشان ناوە بینەران لەگەڵمان بن تا کۆتایی بڕگەکە چونکە کۆمەڵێک بابەتی سەرنجڕاکێشی تریشی لێیە ئێرە کەواتە تۆ توانیوتە بەو شێوازەی بەڵێ. کە خۆت مەبەستە شوێنی کارەکەت بەڵێ. بگونجێنی کەواتە تۆ لەگەڵ ئەو قسایەی کاڵێن ئەگەر بێتو تۆ ژینگەی کارەکەت بەو شێوازەی لێ بکەی کە خۆت مەبەستە بەرهەمیش لەو کاتانەیا زیاتر بەڵێ ئەکات. قوربان ئەی چۆن ئەمە هەتا جوان بێ تۆ چەند ئیشەکە و جوان بێت و مشتەرێکە و ڕازی کەیت و شتی باشی بۆ بکەی بەڵێ ئەمە کەسابەتە ئێمە کەسابەتەکەی خۆی بۆ شوێنێک ئەمەی بۆ شوێنێ بەڵام شوێنەکە و زۆر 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 زەرورە خۆش بێت. ڕاستە بەڵێ. زۆر باشە کەواتە ئێستا تۆ زانیاریت هەیە لەسەر هەموو ئەم ئەمانە کەسایەتیانەی کە دانراوە؟ هەمووی هەموویم خۆشەوێت هەمووی باشە. موعجبم پێی بۆیە یەعنی بڵێم موعجبم بەهام بەعام هونەرمەند و گۆرانی بێژ و ئەکتەرەکان بەڵام مەجموعەیەک زۆر لە دڵما دائیمەن حەزەکەم سەیریان کەم و مامۆستا باش کەواتە بەڕێزەکانیشمی ئێستا تیایە و. ئەگەر دەست خەمە سەر هەر کامێک لەم بەڵێ بەڵێ کەسایەتیانە زانیاریت هەیە بەڵێ بەڵێ. لەسەری باشە ئەمە وێنەی کێیە؟ ئەمە وێنەی ئالان دیلۆنە. باشە. ئەمە من بە مناڵی سەیری فلیمەکانیم کردووە ئێستا لەوە چێ پیر بووبێت موعجیب بووم پێی. ئا کەواتە تۆ ئەگەر سەرسام بووبێتی بە کەسایەتیەک تۆ توانیوتە بەڵێ. لە ڕێگای وێنەیەکەوە لە نێو ئۆفیسەکەی خۆتا بەڵێ. داینێی باشە با بچمە لای کۆمەڵە هونەرمەندی کوردیشی تیایە بێ گومان با بێینە لای ئەمە ئەمە کێیە؟ ئەمە هونەرمەندی عەرەب نازم غەزالیە. باشە وێنەی جاکیشانیشی تیایە کە؟ جاکیشانیشی تیایە بەڵێ. باشە لەمانەی کە تۆ داتناوە لێرە وەکو خۆت باست لێوە کرد سەرسامی هەر هەموویانی بەڵام کەسێکی تیایە کە تۆ زۆر لات مەبەست بێ؟ بەعام با کەس دڵم لێی نەیەشێ چونکە لەوەچێ نەوەکانیان هەبێ خۆیان ماون یەعنی هەیە لە ژیانا تیایەتی بەس بە عام هەموویانم خۆشەوێ ناتوانم لەبەرئەوەی لێم عاجز نەبن. زۆر باشە چاوەکە. دەستت خۆش بێت جا کۆمەڵێک وێنەی تر هەیە لە بەڵێ. پشتی تۆوە کە وێنەی چەند کەسایەتیەکی ترن کە ئوتومبێلی زۆر کۆنی تیایە لەو وێنانەیە پێم بڵێ چیرۆکی ئەم وێنانە چۆنە؟ لانە خان من باوکم شوفێرێکی کۆن بووە لەم شارە بەڵێ. ئەمە باوکمە ئەمە ساڵەکانی زووە پەنجاکانە ئەم سەیارە سوورە کە دەعمی کردووە خۆی وەستاش بووە لەگەڵی یانی دەستی هەبووە خۆی فیتەر فیتەر نەبووە بەس سایەق بووە چاکردنەوەکەی کەواتە بۆ خۆی ئەم کارەی نەکردووە. ئەم کارەی نەکردووە بەس دەستی جاران شوفێری جاران هەموو ئەبوایە میکانیکی 100% بزانایە ئینجا وایە ئیجازەیان هەیە. دەستەوسان نەبوون بۆ بەڵێ ئەم یانی بابەتە. سا خۆی سەیارەی خۆی عاتڵ بووە چاکی کردووەتەوە بەعزێ وردەواڵەیە هەبووە ڕۆحی نەیبردەوە شاد بۆ بێ. فیتەر. سپاست باشە دەکەم مەمنوونم. ئەمانەی تر وێنەی کێن؟ ئەمانە مەجموعەیەک ئەشرافی ئەم شارە و ئەمە وەستا عوسمان وەستامان بوو خوا لێی خۆش بێ بەڵێ. ئەمە مەجموعەیە پیاوی جوانی ئەم شارە بوون ساڵانێک زۆر باشە کەواتە منازل تۆ بوون. لەسەر دەستی ئەو وەستایە فێری من ئەم کارە ئەمە بووی؟ من خۆم لەگەڵ کاکمە ئەم ئیشە دەستم پێ کرد بەڵام چەند ساڵێکی زۆر لای ئەم پیاوە بووم ئەمە زۆر خۆشەویستمە و خوا لێی خۆش بێت و ئەوەی کە هەشمە لە دنیا بە ئەم پیاوەی ئەزانم چونکە نەفەسی زۆر پاک بوو دڵی زۆر پاک بوو چەنەهای وەکو من لەژێر دەستی ئەم پیاوە گەشتووە بەم زۆر ڕۆژە. باشە دەستت خۆش بێت ئەمەش جا. خەزوورمە کە وەختێک مامۆستا عەزیزە، مامۆستا عەزیز حەمە، پیاوێکی کۆنی ڕیازی ئەم شارەیە، بەڵێ. خەریکی وەرزشەوانی بووە. زۆر باشە دەستت خۆش بێ جا ئەگەر هاوکارانم ئەم وێنە جوانەیەش وێنە جوانەشمان بۆ بگوازنەوە ئەمەیان چۆن دروست کراوە پێم بڵێ کاک لانە هۆمەن خان ئەمەش وەڵای زۆر جوانە چونکە خۆت ئیشەکەت هەر لە بەڵێ. لایتی ئوتومبێل و ئەوانەیە سەیری چەند بە جوانی ئەم بابەتەشی خستۆتە نێو ئۆفیسەکەی خۆیەوە. وەڵای لانە خان ئەمە بڵێین حازریە باشە. حازریە بەڵام ئەم گڵۆپانەی تیا نەبوو خۆم بۆم کردووە ئا چونکە هیچ دەستەکانت خۆش ئیشەکەی بێ. خۆمان light و backlight و شتە ئەم گڵۆپانەی تیا نەبووە ڕاستە. ئا خۆی بڵێین بە حازری هەیە ئەم شتانە بەس سابتە من حەزم کرد بە حوکمی شوێنەکە گڵۆپی بۆ بکەم و light و backlight ی بۆ بکەم و. زۆر زۆر باشە جا لە سەقفی ئەم ئۆفیسەشا کۆمەڵێکی تر لە بابەتی زۆر جوان هەیە یەکێک لەوانە کاسێتە کە ڕەنگە زۆرینەمان یادەوەری زۆرمان هەبێ لەگەڵ زۆر ئەوانەیە خۆش بوو بەڵێ. ئەم کاسێتانە بۆ داناوە لە ناو وەڵاهی سەقفەکەیا؟ ئەمە هەم ئەم گڵۆپانە با لە گڵۆپەکانەوە ئەمە باشە. گڵۆپی زینۆنی سەیارەی تازەیە ئەوەی کە سووتاوە پێم گوناح بووە فڕێیەم و ژینگەشی پێ پیس کەم هەم کردوومە بە دیکۆرێکی جوانە دیکۆرێک بەس ئیش دروست کردووە. ناکا بەس مجەڕەد وەکوو دیکۆر دانراوە کاسێتەکانیش. لە زەمانی خۆمانا زۆرمان حەز لە کاسێت بووە ئەلوانەکانی کۆکەینەوە ڕەنگەکانی. ئەوەی سەردانی ئۆفیسەکەی کاکە بەهمەن کا کۆمەڵێک یادەوەری زۆر جوانی بیرەکەوێتەوە سپاست دەستت دەکەم خۆش بێت مەمنونم. جا جگە لەمانە کاکە کەمال هاوکارم بێت ئەم تابلۆی ئوتومبێلانەشمان بۆ بگوازێتەوە ئەمانە چین کاک بەهمەن پێم بڵێ ئەم لانە خان تابلۆیانە لە کوێ ئەمانە بوو ئەمانە هەمووینی وڵاتانی ترن. هەمووی ئەمریکایە هەمووی ئەمریکایە لەو لە وڵاتانی ئەمریکا سەیارەکە و سەیارەکە و نەوعی سەیارەکە و ڕەقەمەکەت هەیە نێو ولایەتەکەی کە هەیەتی ئیتر پێم جوان بوو مەسەن ئەم شوشەیە ئەو دیویشی لێ دیار نەبێ بیکەین بەم لەوحەی سەیارانە. زۆر باشە دەستەکانت خۆش بێ کاک سپاست دەکەم بەهمەن هیوای چاوەکەم بەردەوامیت بۆ مەمنونم خوازین لە زۆر سپاست دەکەم کارەکەتا چاوەکەم دەستت بەڕێزی خۆش بێ ئومێد زۆر دەکەین سپاس. بینەرانی بەڕێزیش هەر کارێکیان هەیە ئەگەر تۆ لە شوێنی کارەکەتا ئۆفیسێکی لەم شێوازەت هەیە بتوانی هاوشێوەی کاک بەهمەن کارەکەت خۆشەویست بکەی وا بکەی کە یەیتە نێو کارەکەت مورتاح بی لە شوێنی کارەکەتا ئەم بڕگەیەمان کۆتایی هات ئومێد دەکەین سوودتان بینی بێت لەم بڕگەیە تا بینینەوەیەکی تر و بڕگەیەکی تر ڕۆژێکی ئارام بۆ هەموو لایەکتان.